پرفیسێکی ئەمریکی ئەلێ دەستووری لێنانی چاغاڵەتە ئەبێ خوێی تێ بکرێ و شیریشی بۆ زیاد بکرێت بەریتانێکان زۆر لە مەتو ڕەبوون وتیان ئەم قسە بێمانایە چییە. ساد جنێوییان بە پرۆفیسۆرەکە داوە هەندێک ئنگلیس لە سوشەل میدا بە ناوکەوتون حیای ئەمریکاشییان بردووە. ئاڵێن بەچە حەقێ و توتانە بێ خووێ بکرێتە ناو چا. لەسەر ئەما بالۆوسخانەی ئەمریکا لە بەریتانیا ڕونکردنەوەەیەەکی بڵاو کردەوە، وتی پروۆفیسۆر لە خۆیەوە باسی خوێوشی کردووە چۆنتان حەزدەیە ئەوهای چاپخۆنەوە. ئەمریکیەک بۆ بەتانانیەکانی نوسیوە کاک بۆ تێمان بەربوون. ئێمە حەقمان چییە خۆ حەرسی دەمئوە نین. کوچ ئاخۆنەوە کەفی خۆتانە. خیە کرد سندانتانتەیە کرد. پرۆفیسۆر میشل فرانسیلدا زانکۆی پننسڤانیا، کتێبێکی نویوە، تازە چاپی کردووە ئەڵێ تۆزێک خوێ بکەنە ناو چا زۆر خۆشتە لەو دەستورە کۆنەی فێری بوون صحی تریشە بەریتانەکان چاب خواردنەوەی نیشتیمانی خۆیان داێن بەم قسەەیە هەڵچوون ئیشەکە گەورە بوو بایوسسانانانی ئەمریکا لە لنەن گوتی مەحز بۆ ڕزای خوابی بررنەوە ئەمریکا بە هەموو جۆرێ ڕەتی ئەکاتەوە خوێ بکرێتە ناو چاوە قەت ئەوە ساستی ئێمە نییە خوێ بۆ چای بەریتانیا زیادکەیت حرام بسياسة أمريكا وأنية